لە چوارچەوەی کار و چالاکیەکانی ڕۆژی شەهیدی شیوەیی ئەمڕۆ هاوڕێ دکتۆر کاوە مەحموود سکرتێری کۆمیتەی ناوەندی حزبی شیوەیی کوردستان بە یاوەری ژمارەیەک لە ئەندامانی کۆمیتەی ناوەندی و ژمارەیەک لە ئەندامانی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوەیی کوردستان مەزداری ئەنفاکراوانی لە گوندی دێبنەی سەربەناحی ڕزگاری سەربەقەزای کەلاری ناوەندی داری گرمیان بەسەر کردەوە. لە پەیامێکدا سکرتێری کۆمیتەی ناوەندی ڕوونی کردەوە کە ئەوان وەک حزبی شیوەیی کوردستان تەواوی شەهیدانی کوردستان بە شەهیدی خۆیان دەزانن. ئەم بۆنەیە بۆنەیەکی تەنها حزبی نییە، بۆنەیە کە چکە ئەو کاتێک کە ئێمە یادی چوارە شوباڵ دەکەینەوە، ئەم یادە هەمومان دەوانێت بەشتێکی زۆرمانیش لە خێزانەکانمان، لە هاوڕێیانمان، لە کەسوکارمان شەهیدی دابێ. لەم بۆنەیەدا یادی هەموویانەکەینەوە، هەموو شەهیدانەکەینەوە، کاڵن یادی هەموو شەهیدانەکەینەوە، نەک تەنها شەهیدانی حزبی شیوعی، یادی شەهیدان نیگەری کوردستانەکەینەوە، یادی ئەو شەهیدانەکەینەوە کە بە ئەنفال و بە کیمیا باران و کە دەستمان چوون، یادی ئەو شەهیدانەکەینەوە کە تا ئێستا گۆڕەکانیان ونە، یادی ئەو شەهیدانەکەینەوە کە لەگەڵمان لە سەنگەری پێشمەرگایەتی بوون، یادی ئەوانەکەینەوە کە لە گوتوخانەکاندا تا ئێستا وێڵن و نادیارن و گۆڕاون نییە. دەبەرەوە ئەبێ بکەین بە نەریتێکی گشتگیر لە هەموو کوردستانە لە ڕۆژی شەهیدی شیوعیدا، تەنها ئەم مناسبەتە مناسبەتی حزبی نەبێ، داوا بکەین لە سەرجەم ڕێکخراوەکاری حزبیمان لە هەموو شوێنێکدا سەردانی مەزارگای شەهیدان بکەن، سەردانی مەزارگای ئەنفالکراوەکان، مەزارگای کیمیا باران لە هەموو شوێنەکان، لە هەموو شوێنەکان بۆی ئەم مناسبەتە وەکووتم ڕاستە لەسەرەتاوە مناسبەتێکی حزبی بووە، بەڵام ئەم مناسبەتە بەنسبە دێمەوە مناسبەتێکی نیشتیمانیە یادکردنەوەی هەموو شەهیدانی گەلەکەمانە. بەڕێوەبەری شەهیدان و ئەنفاکراوانی گەرمیان کامادەی سەردانی هاوڕێی سکرتێری کۆمیتەی ناوەندی حزبی شیوعی کوردستان بوو و مەزاری ئەنفاکراوان ئاشکرای کرد کە هیچ وەفدێکی حزبی لاستی ناوەند و لاستی باڵادا هێندەی سکرتێری حزبی شیوعی کوردستان و حزبە هەماهەنگ نەبوونە لەگەڵ ئەواندا بۆ بەسەرکردنەوەی ئەو مەزارە. وڵای توام لێرەوە ئەوە ڕابگەێنم داواکارم لەو وەفدانەی لەو لایەنە سیاسانی کە سەردانی گۆڕستانی دێبنەی ئەنفاکراوەکان ئەگەن ئەو مەزارگە با هەماهەنگیان هەبێ لەگەڵ ئێمە. ئەتوانم بڵێم ئەمە یەکەم هەماهەنگیە کە لەگەڵ ئێمە کراوە بۆ ئەوەی کەوا سکرتێریکی حزبێکی سیاسی دیاریکراو لەم کوردستانە بێتە ئێرە بەپرسی ئێمە بێت. زۆر بەداخەوە ئەمە دەڵێم بەڕاشکاوانە ئێڵێم و ئەوانەی کە دێنێ ئێرە زۆر هەماهەنگی لەگەڵ ئێمە کەمەکەن. هەر ئەمڕۆ هاوڕێی سکرتێری کۆمیتەی ناوەندی بە سەرپەرشتی کۆمیتەی ڕێکخستنی کفری حزبی شیوعی کوردستان کۆڕێکی کراوەی لە هۆڵی ڕۆشنبیری کفری بۆ ژمارەیەک لە هاوڵاتیانی ئەو قەزایە سازدا و لە نێوەندی کۆڕەکەدا تیشکی خستە سەر نەخشە ڕێگای حزبی شیوعی کوردستان بۆ چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.